اللە اکبر اللە اکبر اشهد ان لا اله الا اللە. ئەو مزگەوتە تەبعەن وەکو ئێمە بیستیتمان لە ئیختیارەکان نێزیکی زیاتر لە 200 ساڵە دروست کرا لەگەل ئاوەدانکردنی ئەو گوندە ئەو مزگەوتە دروست کرا ئەو مزگەوتە چەند قۆناغێکی بەخۆوە دیتیە تەبعەن ئەوەلی کە دروست کرایە حەوزێک لەناو ئێرە بووە و لەسەر خۆڵ بووە بە شێوەیەکی سادەیی دروست کرایە بەڵام بەهۆی ڕووخانی گوند و گۆڕانکاریەکان لە حەفتاکان جارێک نۆژەن کرایتەوە و هەروەها لە ساڵ 1993 دووبارە نۆژەن کرایتەوە و مزگەوتەکەش بە ناوی شێخ سەعیدی پیرانە شێخ سەعیدی پیران لە گوندی دەرگەڵە ئەو مزگەوتە ئێستا بەو ناوەی ئێستاش تاوان ئەوە الحەمدللە ئەو ساڵی ڕابردوش ئەوە تعمیراتێکی دیکەمان کردیتەوە و ئێساش زیاتر بەڕاستی پێ کەم و کورتی هەرماینە پێویستی بە هەندێک کەم و کورتی دیکەیە بەڵام الحەمدللە باشەوە جومعە و جەماعەت و عیبادەتی خۆی تەعالی تێدا دەکرێ کە تەبعەن ئاوەدانکردنەوە ئاوەدانی مزگەوت بە دوو شتی سەرەکی یەکیان بە یاد و زیکری خوای تەعالا دوایش مزگەوتەکە شێوەیەکی جوان و ڕێک و پێکی هەبیتن ئێستا تەقریبان الحمدللە باشە. ئەمن کە دەستم بە خویندنێ کرد لە خزمەت مامۆستا مەلا مستەفای دارالسەلامێ ساڵی شێست و والله اعلم 63 بوو یا 64 بوو کە دەستم بە خویندنێ کرد لە خزمەتەوی تا مدەکیەوە هەر لە حجرەی دارالسەلامێ و لە خزمەتەوی و لە خزمەت فەقەی نەویشم خویند پاش هەنجینەکەش ڕۆیشتم لەو مەدرسەی دێڵزێ لە خزمەت مامۆستا مەلا خالیدی ئی پیرۆمەری لەوێش ئەوە ڕۆیشتم چوومە وەردێ لە وەردێشن لە خزمەت مامۆستا مەلا مستەفای خوین پاش هەنجینێکە هاتمە ئێرانە دەرگەڵی لە پاشی وێن دەرێ هاتمە دەرگەڵی لەکن مامۆستایەک لێرانە بوو لە دەرگەڵی لەو مزگەوتەی مامۆستا ئەو مزگەوتەی بوو لە خزمەتەویشم خوین تقریبا مدەش لێ لە خزمەتەوەی بەخۆ بە مامۆستا مەلا عەبدوڵای مەلای ئەو مزگەوتەی کە مامۆستا مەلا عەبدوڵایە پاش شوێنەکەش لێرەشەوە ڕۆیشتین چوینە چوینە ڕوانزێ لە ڕوانزێش لە خزمەت مامۆستای لە ڕوانزێشن خوێند و لەوێشەوە دووبارە من ڕۆیشتم چوومەوە دارالسەلامێ و لە دارالسەلامێش دیسا جارە شریکە چوومە وەڵاشی خزمەت مامۆستا مەلا وەیسی کچکە لەوێوەش دەگەڵەوی جارەکە دیکە ڕۆیشتین چووینە بەستێ لە بەستێش ئەو بۆ مەلای بەستێ و لەوێش لە خزمەتەوەم هەندێک خویند و دوایە هاتمەوە دارالسەلامێ ساڵی 78 بوو لە خزمەت مامۆستا مەلا مستەفای دارالسەلامی ئیجازەم وەرگرت خویندنەکەم خەلاس کرد. هاتمە دەرگەڵی لە دەرگەڵش قومی دەرگەڵش قومێکی باش بوون و مامۆستاشانی باش بوو مدەکی ساڵی تقریبا 71 بوو کە لە دەرگەڵان ئەخوند و قومێکی باش بوو قومی دەرگەڵی و ماوەی تقریبا ساڵە شەشن لەوێ خوند و ئەوجا ڕۆیشتین چوینە ڕوانزێ و خوندنی ئەو کاتی فەقێ لە خزمەت مامۆستا ئەخوین کتێب نەبوو بێ پارەیی بوو بێ تقریبا هەموو شتی بوو فەقیرایەتی بوو خوێندنەکەش فەقێ بە باشی ئەی خوین مەگەر فەقەیەکی کوبی تندەنا فەقێ ئەگە بیخوین باە خویندنەکەی ئەوها بوو ئەوەی کە ئەیخوین ئوسلوبەکە ئەوها بوو دەبوا لەبەری کردبا مەسەن کتێب جا خاصەتەن کتێبی نەحو و سەرف و ئەوانە یعنی فەقێ دەبوا لەبەری کردبا وەڵا فەقێ هەبوو شەرعیشی لەبەرە کرد تەفسیری تەفسیری قورئانی لەبەرە کرد قورئانی هەموو لەبەرە کرد شێوازەکە ئەوها بوو لە حوجران حوجرە زۆر بە بەرەکەت بوو لۆ خویندنێ مامۆستا فەقێی وە خۆشەویست کە فەقێیەکی باش بایە فەقێیەکی بە ئەدەب با بە احترام با بەڕێز بە باشی بخوین باە ئەو نوع فەقێ لە کرد مامۆستای زۆر بەڕێز بوو بەڵام ئەگەر فەقێک بەس کاتی خۆی بە فیڕۆ دابا و نەیخوین بە مامۆستا کەفی بە نوع فەقێی نەدات بەزا فەقی ئەو وەختیش مەگە بە دەگمەن دەنا بە زۆری فەقێ لە دوو خوێندنێ بوو چونکی ئەو کاتی چ تەماعی تەعینات و پارە و پول و ئەو شتانە نەبوو ئەوەی بیخوین بە فی سەبیل الله ئەیخوین لە ڕاهی خوا ئەخوین ئەیویست ببیتە مەلا و عیلمەکی فێر بیتن یان عیلم و زانستی فێر بیتن حوجرە ڕۆڵەشی گەلک گەورەی هەبوو گرینگایەتێکی گەلک گەورەی هەبوو یعنی خاصەتەن حوجرە ئەو مەلایانەی پێگەیاندیا ئەو نوع زانایانەی پێگە ئەو زانایانەی پێگەیشتینە هەمووی لە حوجرەی پێگەیشتینە یعنی ڕۆڵی حوجرە و مزگەوت کە ئەو زانایە گەورە و ئەو زانایە بەڕێزانە پێگەیشتینە هەموو لە حوجرە و مزگەوتێ پێگەیشتینە خاصەتەن مەنتیقەی باڵەکایەتێش مەنتیقەشی لە قەدیمەوە ملەتێکی کوردی مسلمان بووینە یعنی ئیسلامەتی خوا ڕەحمی کردیە بەردەوام بووە هەموو گوندەک مزگەوتی هەبووە مەگەر گوندێکی کم کوبیتن حجریان هەبووە یعنی فەقیان هەبووینە و مەلایان هەبووینە و بەردەوام بووینە لەسەر دین و دیانەت و لەسەر مەلا ڕاگرتن و فەقێ ڕاگرتن و ئەوە. گوندی دەرگەڵە بە گوندێکی پێشکەوتوو ئەوە چونکی لە پارێزگای هەولێر پێشی هەموو شوێنان کە هەم قوتابخانە و هەم مزگەوتی لێکرایتەوە دەرگەڵە و ڕوستێ بووە دەرگەڵە لە نهتوسێوە یعنی کە قوتابخانەشی لێکرایتەوە مزگەوتیش مزگەوتیشی هەر هەبووە تاوان پێشی قوتابخانە مزگەوت دەوری قوتابخانەشی هەبووە و ئەو مزگەوتە بەڕاستی دەورێکی زۆر هەبووە لە پێگەیاندنی مامۆستایان و هەروەها لە پێگەیاندنی فەقیان و دەرز بە زۆری وا بووە مامۆستای وای لێ بووە هەم فەقەی هەبووینە و هەم لە مزگەوت بەڕاستی دەورێکی باڵای هەبووە کە زۆر سڵح و مەسڵحەت کرا لە مزگەوت و ئەو مامۆستایش کە ئەو فەقیانە فترێک لێرە خوندیتیان و ئەوجار بووینە بۆ مامۆستا و لە شوێنەکانی دیکە خزمەتیان بە ئاین ئیسلام کردیتەوە. مامۆستایان کە هاتینە پچر پچر بووە ئەو مامۆستانی کە هاتینە هەندێک مامۆستا هەبووە ینی یەکێک لە مەرجەکانی ئەوە بۆ کە حجرەی هەویزە ئەو مامۆستایە هاتێ و فترەیەک فەقی هەبوو ممکنە ئەو مامۆستا کە ڕۆیشی لە شوێن تەبعەن عادەتی مامۆستایان وا بووە لە پێشدا هەبووە 8 ساڵ 10 ساڵ لە گوندێکی مایەوە ئەوجا چ گوندێکی دیکە. مامۆستایان بەو شێوەیە هیجرەتیان کردیە و خزمەتیان بە مزگەوت و بە ئاین ئیسلام کردیە. ئەو مزگەوتەش تەبعەن هەندێک فەترە هەبوو مامۆستای لێ هەبوو فەقی هەبووین و فەقێکانی پێگان جاریش هەبوو ئەو مامۆستا یان وەفاتی کردیە یان چۆ لۆ گوندێکی دیکە لۆ دێیەکی دیکە مامۆستای دیکە کە هەبووە و ئەو بەردەوام ئەو مزگەوتە تەقریبەن فەقێی هەبووین هەتا ئەو ئەواخیرانە، بەڵام لەو ئاخرانە ئەبینین لە گوندەکانی کوردستان مع الاسف جێی تەئسوفیشە بەڕاستی ئێمە کە ئێستا دەبین مزگەوتەکان بە زۆری قوتابخانەی ئاینیان لێ نەمایە ئەو زروفێک هاتە پێشەوە ئومێدەوارین ئینشاءاللە ئەوەش بگەڕێتەوە وەخوای تەعالا دەوڵەت و کیانێکمان بۆ پێکبینی و بگەڕێینەوە سەر ئەوەی کە هەم مزگەوتەکانیشمان ئینشاءاللە مامۆستا ڕێک و پێک و هەروەها قوتابخانە ئاینیەکان زیاتر گرنگیان پێ بدرێتەوە و فەقێکان بگەڕێنەوە سەر ئەوەی خۆی کە چونکی بەڕاستی ئەوانە ئەو مامۆستا بەڕێزانی کە لە مزگەوتەکان دەردەچوون مع الاسف ڕێز و احترامان هەیە ئێستا بەنسبەت معاهید و کولیە و حتا ئەوانەی شادەی بەرز بەرزیان بەڵام ئەوانی وەختی خۆ کە لە مزگەوتەکان لەم مەدرەسانی مزگەوتەکان دەردەچوون پێیان دەگوترا سوهری یانی ئەو مامۆستای وا بەقوت و بەتوانا دەردەچوو کە بەڕاستی ئێستا زۆر مامۆستامان هەیە ئێستا ئەوێت دکتۆرا وەرگری دێتەوە لای مامۆستا کۆنەکان علم بۆ علم و زانست بەڵێ ئەو دەوریان هەبووە. ئەمان باسی مزگەوتی دەرگەڵەمان کرد کە مزگەوتی دەرگەڵی نزیکی 200 ساڵێک زیاتریش الحمدلله بەردەوام بووە و لەگە هەرچەند کە ئاوەدانی لێ هەبوو مزگەوتەکەش الحمدلله ئاوەدان بووە ئەو مزگەوتە هەندێک شتمان باس کرد کە گرنگەکانی یەکێکی دیکە لە گرنگەکان تایبەتمەندیەکانی ئەو مزگەوتە لەو نعمەتانە ئەو ئاوەیە کە خوای تەبارک وتعالی دایتی ئێستا بنی ئەو مزگەوتەی تقریبا ئاوە و ئەو کانیش لە ژۆرەوە بەڵام دوایە بۆی ئاودانکردنەوەی هینایتمانە ئێرە ئێستا ئەو ئاوە دوو تایبەتمەندی گرنگی هەیە یەکیان لەوە لە زستاناندا زۆر زۆر گەرمە ئاوەکە هەر ئەوە نیعمەتی خوایە کە دەستنوێژی پێگەی لە زستان لە هاوینانیشدا کە ئێستا مانگی هەشتە کە ئەو ئاوەی دەخۆینەوە الحمدلله پێویستی بە بەفر و بە سارکردن و ئەشتوە نییە ینی ئاوەکی زۆر تەبیعی و زۆر خۆشە ئەو شێخ کە لە نعمەتەکانی خۆی تعالی کە دایکی بەو گوندەی و هەم بۆ مزگەوتە کە ئاو قەتع بێتێن مەشروعمان نەمینێتەوە ئاوی نوێژ و خوا پەرست دەست نوێژ هەڵگرتنمان هەیە ئەو شتێکە لە نیعمەتەکان الحمدلله. وەڵا داواکاریەکەم ئەوەیە کە عەینی وەکی جاران لێ بکەنەوە دەستور ببیتەوە دەستوری جاران مزگەوتان هەموو مزگەوتان مەلایان هەبی و مەلای باش تەدریسێ بکا لەو مزگەوتانە حوجرەیان هەبی و و حکومەتیش یارمەتیان بداتن لە دەرسدانەوەی ئەو فەقیانە کە مەلا دەرسیان پێ ئەڵێ یارمەتیان بدا حوجرەیان لۆ دروست بکا و ئەو فەقیانەش کە ڕائەگیرێن یارمەتی فەقیانیش بدرێتن.